بڕگەکانیش چێشتلێنانە هەندێک بیرۆکەی زۆر زۆر باشتان دەست ئەکەوێت هەر بۆیە ئەمڕۆ وەکو دەستپێک شێف ڕەوشتمان لەگەڵە. شێف ڕەوشت پێمان ئەڵێ ئەمڕۆ بە نیازە لەم مانگە پیرۆزەیا چیمان بۆ ئامادە کە جا لەوانەیە خاتوونی ماڵەوە شێف ڕەوشت بڵێ بڵێ ئێمە عادەتەن نزیکە و ئێواران بینیومانە کە خواردن دروست ئەکرێ لە بەرنامە تەلەفیزیۆنەکان بەڵام خاتوونی ماڵ کەی ئەو وەختە مەجالی هەیە ئەسڵەن بڕوا شتەکان بهێنێ حەو زەمانە چێشتی خۆی لێ ناوە بۆنی چێشتیش بە ناو ماڵا بڵاو بۆتەوە کاتە دەستپێکی ڕۆژەکە باشە بۆی کە خاتوون بزانێت چی پێویستە تەلەفۆن بۆ هاوسەرەکەی بکە یان ئەگەر دوکانەکە نزیکە خۆی بچێت یان لە ڕێگەی دەوامەوە بیکڕێ بۆی کە فریا کەوێ کەلوپەلەکان ئامادەکە و دواتریش لێی بنێ بۆ ماڵ و مناڵ جا تۆ پێمان بڵێ شێف ڕەوش یەکەم جار ستۆدیۆکەمان نوێیە جاران لە حەوشەکەیا بێکۆ سەرکۆ لەبیرتە لەگەڵ شێف ڕەوش لەناو حەوشەکەیا بێکۆ بەرنامەیەکمان کرد بەڵام لەبیرم نییە چی دروست کرد ئەو ڕۆژە بۆمان شێف ڕەوش. مریشکمان دروست کرد سەرەتا سڵاو لە تۆ و سڵاو لە بینەران و پیرۆزبایی مانگی ڕەمەزان لە تەواوی موسڵمانان دەکەم ئینشاءاللە سەرەتا یەکەم بەرنامە کە کردمان ستێکی مریشکمان دروست کرد بە کینوا وایە شتێکی تازەت بۆ دروست کردین هەر ئیشەڵا لەمە بەدوا لەگەڵمان بی ئاوا خواردنی تازەمان بۆ وەڵایی ئیشەڵا ڕۆژ بە ڕۆژ خواردنەکان ئەگۆڕین، ئەمڕۆ بە پیدەی باینجان دەست پێ ئەکەین، یا بڵێین مەحشی باینجان بە تۆزێ پەنیر، زۆر نا پەنیرەکەی لەگەڵ زەڵاتەیەکە، تر ڕۆژ باشە هەوڵێن ڕۆژ بە ڕۆژ پیتەی باینجان بەڵێ. ئەمە یانی بۆ ئەم مانگە پیرۆزەش گونجاوە ئەی گونجاوە کاتە شتێکی ببیرت لێ ئاسانە کردبێتەوە بەسیت بە دروست دەکرێ یانی تەواوەتی کاتێکی کەمی باشە پێویستە بێت. زەڵاتەکە چی و چیت بۆ پێویستە؟ زەڵاتە پێویستمان بە گوێزەرە بێت، بە پیازی سوورە بێت، بە بیبەرە بێت، بە کەرەوزە بێت لەگەڵ گوێز. ئەها گوێز باشە. لەگەڵ تەماتەیە ئەوە دەی وردە وردە گاڤورداگی پێ دەست پێ ئەوترێ. بکە ئەگەر پێویستە بە یارمەتی بوو ئەوا منیش هەم. سەرکۆش هەیە سەرکۆش حەزی لە خواردن دروست کردنەوەمانەیە ئەوەی ماسی دروست ئەکرێت تەنانەت بە بڕگە و بە وێنەش سەرکۆڵێ لێی ئەزانێ. خۆشحاڵین لەگەڵ ئێمە بەردەوام بیت بتوانیت کۆمەڵێ ڕۆژ خواردنی تایبەتمان بۆ دروست کات ئەوەشی پێویستی بە هاوکاری ئێمە بوو. وەختی خۆی کاک هاری من پێش وادی تۆ وتم. باڵێکی یاوە وەڵا. ئەوە تا ئێستا هیچ نەمان خواردوە ئەی تۆ وادی چی ئەی؟ من وەعدی ماسی. ماسی منم ماسی خۆم ئەزانی دروستی ئەکەم. خۆش بووم بەچی گیان. لێرە خۆشەویستان هەموو پێداویستیەکانمان هەیە ئەوسا گلەی مەکرەم و بەخوا فڕنێکی باشمان نییە ماسیەکتان بۆ دروست کەم یاخود شتێکی باشمان نییە توانم تۆزێک شتان بۆ سوورکەمەوە ئەمە بە خۆشبەختانە یارمەتی ئێستا ئێوە هەیە. ئێوە شێفن بەڵام لەگەڵ ئێوە من کۆمەڵێک خواردن دروست دەکەین ڕۆژانە ئەمەش لە پێناو ئەوەی کە بتوانین بینەرەکانمان بۆ لە ماڵی دەوڵەمەندکردنی خۆیان دروست بەرنامەکەشە هەر ئیشاڵا. ئەتوانین ڕۆژێ شەف ڕەوش تێ بکەین جەنابت وەکو چاودێر و داوەر لێرە بیت سەرکۆ دروستی بکە تۆ دروستی بکە دوایی شێف و من و ئێستا هەر یەک لە هاوڕێیان لێرە بووین تامی باش ئەکەین نیە؟ بزانین چۆنە دەرەجەت پێ یەت. ئەمە مانگی ڕەمەزانە ئێ. ئەو خواردنانەی دروستیەکەی. بۆ نە بە دوای مانگی ڕەمەزان ئا ئەم بۆ بڕگەیە دوای هەر مانگی ڕەمەزان بەردەوام ئەمە لە ڕۆژێکی بەردەوامە بی نوێ ئەم هەیە شوێنەمان نەیە بەڵێ. بەردەوامە بین بەڵام ئەوەی کە گرنگە ئەوەی کە مەبەستمانە ئێمە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ لە مانگی پیرۆزی ڕەمەزانە ئیتر هەر لە بەیانیەوە هەڵەسین شێف پلانی ئەوە دانین ئێوارە چی دروست کەین بالضبط وانە دروست دروست. کۆمەڵ خواردن هەیە لەوانەیە خانمان ئێسا بە خۆشحاڵیشەوە لەبەرەوەی کارەکان تۆزێک تێکەڵ بووە لە بەینی پیاوان و ژنانە پلان دانێن لەوانەیە پیاوانیش بتوانن خواردن دروست کەن ئەی کارێکی بێگومان زۆر زۆر خۆشە وایە. یعنی یەکێکە لە هیوایەتەکانی ژیانی من چونکە بۆ چێژی لێ بینیت چەنە دروستێکەی چێژی لێ بینیت. زۆر کەس سەرکۆ ئەڵێ ئەڵێ بێتاقەتیەکم هەیە شێف ڕەوش ئەڵێ خەمێکم هەیە بەوە بەبای ئەیەم کاتێکە ها لە چێشتخانەکە خۆم سەرقاڵەکەم بەم کەرەستانەوە بەڵێ. پیاز و گێزەر و ئەمانەی بۆ خۆی قاشەکەم ئەگەر هەست بە هێوری خۆشەویستیشت ئەکەم. نەبێ بۆ ئیشەکە بەرەو پێش ناچیت. بەدڵنیایەوە. یانی ئەو خواردنەی کە دروستیەکەی ئەگەر بە خۆشەویستی و بە دڵەوە دروستیکەی تامێکی ترە بەخشێ وەک لەوەی کە بە سادە و ساکار لە خۆت و ئاوا شتێ دروست کەی. ڕێک باشە وایە. شێف ڕەوش چیمان بۆ دروست ئەکەی ئەمڕۆ؟ پیدەی باینجانمان هەیە یا با بڵێین مەحشی باینجان بە پەنیر. باشە. ئەویش پێکهاتووە لە قیمە و پیاز و بیبەری ئەلوان و تەماتە و دۆشاو. شتێکی ئاسانە لەگەڵ زەڵاتەیەکە. هەر مەحشی باینجانەکەی کە دروستیەکەین یا تۆ بە دەستورێکی جیاواز دروستیەکەی؟ با بڵێین من نایبڕم یا هەڵی ناکۆڵم باینجانەکە بە ساغی بەکارێنم کە شێوەی پیدە ئێمە بەسمان پیدەیە پیدە بە هێلکەی دەرەچێتەوانێ ئەمە بۆ بابەتی هەویرەمەنیش گونجاوە ئەم کەلیمەیە پیدە ئەم بەم شێوەیە ئەم بەم شێوە ئیشەکەی لەسەرەکەم. کاتە جیاوازە. کەواتە بۆم بۆ بۆ ڕۆژانی ڕەمەزانیش ئەم خواردنە گرنگە یانی لەگەڵ زەڵاتێکا دروستی کەیت ئەو زەڵاتەی کە هەڵمان بژاردووە بە تایبەت گونجاوە لەگەڵ برژاو و بابەتی فڕنە ئەمە هەم ئەتوانین بیبرژێنین هەم ئەتوانین بیکەیتە فڕنەوانێ چونکە ئێمە فڕنیشمان پێویستە بێت باشە شەڵا دەرفەت بێ ئێستا تۆ ئەمڕۆ لە شتەکان فڕنا دیاری بۆمان ئەکرێت دروستەکەی یان بەڵێ. ئەمە ئەمە باشە ئەبێ پاکی کەین سادەتریشە بۆ ئەمە ئێستا پێم لێیەکەینەوانێ وابێ لە بەڵێ فڕنەکەیا لە زەیتا باشتریشە. چەند خولەکێک سووریەکەینەوانێ دواتر ئینجا پێکهاتەکان یەکەینە ناو و کەنە فڕنەوە بۆ 20 25 خولەک ئەگەر باینجانەکەمان گەورە بێت و یا بوو سووری نەکەین لە زەیتا پێویستمان بە 35 خولەکە بێت لە باشە فڕنا جا باشە خۆی سەرکۆ ئەگەر قسەکەتت لەبیر نەچێ پیاوان عادەتەن ئەڵێن باینجان ناخۆین توڕەمان ئەکا باینجان لەم ڕۆژانە بێکۆ بەر میوانێکی بەڕێز کەوتین پزیشکێک بوو باسی کرد وتی باینجان کافەینی هەیە تەنانەت بەڵێ ئەگەر ئەها هەندێک کەسێ یاڕەبی ئەم لە خووە زۆربەی دەست بەرداری بن خواردنەکانا. ئەگەر جگەرە ئەکێشن ئەوە باینجانەکە جێگرەوەیەکی باشە. بەس هەیە حەساسیەتی پێ هەیە بە باینجان. بەڵێ ئەوەشی. شێف گیان دەستەکانە خۆش بێ زۆر مانوو نەبی سوپاس چاوەکەم. جارێک لە قۆناغی قاشکردنی بیبەرەکان ئەی وایە؟ بەڵێ. ئەی دەستەکانت خۆش بێ جا پێمان بڵێ ئەمە چی لێکەی ئەم بیبەرانە؟ ئەم بیبەرانە ورد چیتر دەکەین بۆ گێزەرەکەش زەڵاتەکە. قاشەکەی؟ بەڵێ. ئەها. بیبەرەکان ورد دەکەین بۆ زەڵاتەکە. باشە. لەگەڵ گوێزەر و تەماتەکە. ئەمە بۆ زەڵاتەکەیە. بەڵێ. جارێکش تا بۆ پیتەی باینجانەکە دەست. پیتەی باینجانەکە جا دەستکاریم نەکردووە بەس تاوەکەیم بۆ حازر کردووە پیازەکەم تێکردووە. بۆت سوورکەمەوە یان خۆت؟ شێف عادەتەن وایە ئەڵێڵێ کەس دەست نەداتە ئیشەکانی خۆمەوە چون خۆم ئەزانم بە تەمام چی بکەم و چی لە خەیاڵمە بەڵام ئەگەر پێویستت بە یارمەتی پێم بڵێ هەر ئەگەر وەختێ پێویستم بوو. بە یارمەتی بێ حەتمەن بانگ دەکەم. باشە جا شێف پێم خۆشە بێ. بۆ ڕەمەزان بێگومان هەموومان هەموو ساڵە کە بە ڕۆژوو ئەبین سەرکۆ عادەتەن هەندێک یادگاری هەیە دێتەوە خەیاڵمان بۆ نموونە جاری وا بووە کەسی وا بووە بەڕۆژوو بووە لە پڕا لە بیری نەماوە بەڕۆژووە ئەبینیت دانیشتووە پڕ بە دڵ خواردوویەتی یا خاتوونی ماڵە تامی چێشتەکەی کردووە دوای ئەوەی تامی کردووە لە بیری کەوتووەتەوە کە بەس ئەی بۆزم هاوار بۆ ناشکێ. بەڕۆژووم. ناشکێت بێگومان ناشکێت چون ئەڵێن بە ئەنقەست نەبووە بەڵام لەوانەیە ئێستا تۆ چۆن ئیشەکەشت هەر لەم بوارەیە شتی وا لە ڕەمەزانانا بەسەرت بێت؟ وەڵایی تەبعەن بەسەرتایە جا حەتمەن چەند ساڵێکە ئیشەکەی تایە ئەزانی مقداری خوێ کە چەندێک بەکارێنی یاخود چەندێ بیبەری ڕەش بەکارێنی ئەگەر لە ئاخیری شابێت ئەتوانی تێکەی تاکو و خەستە بێتەوە خواردنەکە ئەجا خوێکەی تێ بکەیت باشە دوای بانگیش بە تێستەکەی هەر باشە دوای فرێکەوی تۆزە خوێی تێکەکە خوێی کەم بێ ئەتوانی ئەوەش هەر بکەی. ناچێ بە ناخیا ئەو خوێیە تەبعەن ئەو تەبعەن خوێی کە لە کاتی کوڵینەکەیا بۆی زیا ئەکەی لەگەڵ ئەو خوێیە کە لەسەر سفرەکەی بەڵێ تێکەڵیەکەی بەخوا هەر یەک ئەتوانی ناگرێتەوە. ئەگەر بۆ زیاترەوە بۆ مەتاعیمەکان بێ یانی خوێدانێک لەگەڵیا بێ لەسەر یا سفرەکە یان بیبەرێکی ڕەش مێزەکە ئەتوانی دانێ. بۆی بەری و تاکو ئەگەر کەم بێ بۆی زیاکەی ئێ بەس ئەگەر زۆر بێ دوای حەلی نییە باش ئەگەر لە ئیشت نەکەم جا پێم بڵێ یادگاریت هەیە لە ڕەمەزانانە شتێک بەسەر خۆت هاتبێ بەدەر لە کاتی چێشت لێنان؟ وەڵایی یادگاری ڕەمەزانی پار بوو سێ کیلۆ گۆشت بەدەستمەوە سووتا. بۆ سووتا؟ وەڵایی بیرم نەما مەشغوڵی شتێکی تر خەیاڵت بووم ڕۆشتبوو. بەڵێ کە هاتمەوە سەری مەنجەڵەکەم سووتاوە جا لە نزیکی ئێوارەش بوو چێشتخانەکە؟ بەڵێ نزیکی ئێوارەش بوو بە گیان. پەلەپەل تا حەلمان کرد تا گۆشتمان داوە کرد دووبارە فریا کەوتی؟ فریا کەوتین خۆشبەختانە سوپاس بۆ خوا شێفی بەس ئەوە بەتوانا شتێکی ئاوای ناخۆش دەبی بوو کە ئەکا بەسەرمانا حەلی هات کێشەکە لەخوا ئەی بەزێ بەس ئیترەوە شتێکی ناخۆش بوو کە بەسەرمانا هات سێ کیلۆ گۆشتیش کەم نییە سوتێن زۆر ناخۆش. خۆت سەلامەت بی هەرچەند ئیتر لە چێشتخانەشا بی دەسە بڕێ قاپە ئەشکێ هەندێک جار خواردنەکە ئەسووتێ بزەبت هەندێک جارێ خواردنەکە ئەسووتێ تامەکەی تێکەڵ ها بۆ نمونە خاتوونەکان برنجەکەیان تۆزێ بۆنکزە بێ لەم کاتانە حەلی هەیە شێف؟ وەڵایی پێشوەخت ئەگەر سەرەکەی داببرێ پێش تەواوبوونی برنجەکە پێش ئەوەی دەم بکێشێ ئەگەر تێستێکی کەی باشترە ئەگەر لە حاڵەتێکی ئەوە شتێکی ئەوە ڕووبا ئەتوانی سپاگێتی و کشمیش سوور کەیتەوانی و بیکەی بەسەر برنجەکە لە بەوە ئاخیرا بۆی حەلیەکەی. ئەو تام و بۆنە نەیات. باشە ئێستا پێ وتم وتت زەڵاتەکە خەریکی دروستەکەی لە قۆناغی پیتەی باینجانە پی تۆ بڵێ مەحشی مەحشی باینجان مەشتەکە زۆر قورس نەکەین لە خەڵک بیکەینەوە بە کوردیەکەی خۆشمان وتە بۆ مەحشی باینجانەکە پیازەکە ناوەتە سەر بۆ زەڵاتەکەش ئێستا خەریکی بیبەرەکە و گێزەرەکە قاشەکەی چیترت پێویستە؟ تەماتەکەمان پێویستە بێت باشە ئەبێ جوان جوان ورد بیکەی؟ بەڵێ ئەم شێوازی زەڵاتەیە ئەبێ ورد بێت کە ئەومان تەواو کرد دوای گوێزی بۆ ورد دەکەین گوێزی شێبێت یاوێ بەڵێ باشە کاتە بیبەرە باینجانە تەماتەیە گوێزە کەرەوزە کەرەوز هەرو چواردانە یان ئەتوانی خەیاری بۆ زیا بکەی بۆ من گوێزەرم بۆ زیا کردووە. هەیە خیاری بۆ زیاکە توانی خیاریشی بۆ زیاکی بەڵام ئەسلەکەی خۆی پێکهاتووە لە تەماتە، بیبەر، پیازی سوور. من هەناریشی بۆ زیاکەم لێرەیە. تۆزێ تامی ترشی بات لەگەڵ خواردنەکەیا خۆشترە. پیاز و هەناریشی؟ بەلێ پیازی سوور. کەرەستەی چەندانێک پێویستە. یەک جار بە کورتی هەموو کەرەستەکانم پێ بڵێ بۆی کە خاتوونی ماڵەوە فریاکەی بینووسێ. بۆ زەڵاتەکە. بینووسن خاتوونەکان ئەم زەڵاتەیە. بیبەری سەوز، بیبەری سووریش ئەتوانین بەکاربێنین، پیازی سوور، تەماتە، هەنار. هەنار. دوای ئەوەش سۆسەکەمان کە گرتەوانێ هەر لە کامێرەکە دەریەخەین و پێویستمان بە گوێزیش ئەبێ بۆ دیکۆر و دیزاین بۆ ناوی بڵێ. سماقمان پێویستە، پاپریکای شیرینمان پێویستە بێ، خوێ، ئاوی لیمۆ، زەیتی زەیتون، ڕووبە هەنار. بەس ڕووبە هەنارەکە دەبێ باش بێ بۆی تامی خۆشتر بێ. ڕووبە هەناری هەورامان. ئەتوانی گەر نەبێ بە ڕیکلام ئەتوانین ڕاسان بەکار بێنین. بەرهەمی کوردیە بەرهەمی ناوخۆیە ئێمە هەمیشە هەوڵمان ئەوە بوە لە کوردسات پشتی بەرهەمی ناوخۆ بگرین جا ئێستا تۆ هەر ئەڵێی ئەڵێی ئەم خواردنانە خواردنێکن بۆ نمونە خاتونی ماڵەوە ئەتوانێ دروستی کا لایەنە تەندروستیەکەش لە یاد نەکردوە ڕەمەزان یەکێک لەو خاڵانە کە زۆر گرنگە ئەوەیە سەرکۆ چی دروست کەین بۆ ڕەمەزان کە هەم وا بکات کە بەردڵمان بگرێ ئێنێرژیمان باتێ هەم وا بکات تەندروستیەکەشمان لەگەڵی پارێزراو بێ کەواتە بۆ لەسەر تەندروستیەکەی قسە زۆر نەکەین؟ کات ئەم خواردنانە زۆر بە چێژن ئەنجا لە مانگی پیرۆزی ڕەمەزانا چێژەکەی زیاترە بێ بگرە دوو ئەوەندە ئەبێ بۆ لەبەرئەوەی کە من بیرمە کە منداڵ بووین کە مانگی ڕەمەزانە هاو هەموومان لە ناو خێزانەکەی خۆمانا بە باوک و دایکمانەوە هەمووی بە ڕۆژووە بوون ئیتر زۆر جار ئێمە مناڵ بووین شەرممانە کرد لەوەی بە ڕۆژوو نەبین یانی زۆر جار باوکم ئەیوت بە من بە نمونە خۆم بێنمەوە ئەی بە ڕۆژوومە بە کوڕم تۆ جارێ مناڵی کەی گەشتیتە و تەمەنە خۆم پێت ئەڵێم ئەمونە لەگەڵیشت دێم بۆ مزگەوت بە ڕۆژووشە بم بەڵام کاکەوتە نیۆڕۆ ئەو لەو برسیەتەی کە هات سەحەر ئیتر بەڵام ئیتر خۆمان ئامادە کرد ئێوارە چی ئەخۆین لوقمە قازیەکە ئەخۆین یاخود شەربەتی مێوژەکە مێوژەکە خۆین دەی بۆستە ئەی ئاوەکە بخۆینەوە تینومانە یعنی ئەمەنەمان پەلە بوو هەموویمان حازرە کرد ئەیتر جاری وا بوو خورماکە بە دەستەوە بوو تا چەند دەقەی ماوە دایکە ئەبێ تۆزێکە لەگەڵیا ئەزانی عادەتەن کوڕان وان کەوچک یان خورمایە شتێک ئەگرن بە دەستیانەوە چاوەڕێی یعنی چێژێکی تایبەتی یانی چێژێکی تایبەتی هەبوو خواردن شێف ڕۆشت یانی هەستە کرد ئەو خواردنەی کە تۆ دانراوە لەسەر سفرەکە تۆ هەموویە خۆی بەڵام کە تۆزێک تەخواست تێرە بووی نازانم ئەو واشە وەڵایی خۆی عادەتەن هەر وایە بەڵام ئەگەر سەرەتا لە ڕووی تەندروستیەوە بیرەکەینەوانێ خورماکە بخۆین هەر سونەتیشە دوای نیو سەعات ئەگەر نان بخۆین باشترە بەس ئێمە چونکە چەند سەعاتێک بە ڕۆژووین ڕاستە. نزیکی 14 سیانزە 14 سەعاتێک پەلاکەین بۆ خواردنەکان دە خواردن لەویامی حەزەکەمی بخۆی بەس ئەگەر تەحەمول بکەین نیو سەعاتێک ئەتوانی زۆربەی خواردنەکان بخۆیت. لە کوێ گەی خواردنەکەت دەنگی زەڵاتە و برنج و قاچاخ وەمانە گەیشت بە کوێ؟ هەر ئەو ماوە بیانکەم وەرە بێ بڕۆ. شێف دەستەکانت خۆش بێت. سپاس دەستی خۆش بێت. خواردنەکانی ئامادە کردووە ئەمەش برنجە. ئەو برنجەکەی ئەوەی ترمان لە فڕنایە ئەمەش زەڵاتەکەی. حازرە؟ بەڵێ. دەری ئەکەی نیشانمان ئەدەی؟ ئیشەڵا ئێوارە هاوڕێیان هەر کامێکتان لێرە بوو تامی کەن کاک هێمن پێمان بڵێ ئەگەر لێرە بووی پێمان بڵێ چۆنە یاخوا دەستت خۆش بێ بە ڕەنگ و ڕوو ئیتر زۆر جوانە. خۆشترین بۆن بۆنی خواردنە. یاخوا تۆ خاو بوویتەتەوە بە جارێک سەرکۆ. وتم بێم تۆ وتی وەرە. بووی دەستت زەڵاتەکە خۆش بێ. دانین و باشە برنجەکە دە بۆمان ئامادە کە شێ بۆی خۆشەویستان ئەوەی کە گرنگە لە مانگی پیرۆزی ڕەمەزانە ئەم شێفە بەڕێزانە کە لای ئێمەن کە خواردن ئامادەکەن ئێمە مەبەستمانە بۆ هەموو ئەو خانمانەی بۆ هەموو ئەو کەسانەی هەیە لە ماڵەکەیە ژەمێکی جیاواز ئێمە هەر ڵێی برنج و فاسۆلیا و مریشکەکە نا کۆمەڵی خواردنی کە هەیە چێژێکی تایبەتی هەیە هیوادارین ئەم بەشەی پڕۆگرامەکەمان بێتە سوود بۆ هەموو خانمانە ئەوانەی شێف ئامادەی کردوە ئێستا ئەمە خواردنێکی زۆر تەندروستە. ئێستا شێف زەڵاتەیەکی دروست کرد بۆ خۆم لس کرد کە سەیر مەکرد ناوی زۆر قورس بوو شێف ناوی چیە ئەم خواردنەم زەڵاتە؟ گاڤوردە. چی؟ گاڤوردەک. گاڤوردەک جا من ئەو شێخ مەحشیەکە نا کەی فێر نەبووم ناوە بیانیەکە ئێستا چ بگا بەمە ئەمە گاڤوردەک گاڤوردەک. باش بەس بە کورتی ئەگەر پێمان بڵێ کەرەستەکانی خاتوونەکان بۆیە کە جارێکی تر ئەگەر تەواویان نەکرا ئەم جارە بینووسن بیبەری پێکهاتەی سەوز بوو. زەڵاتەکە، بیبەری سەوزی تیایە، بیبەری سووری تیایە، گوێزەر، هەنار، گوێز، تەماتە. کەرەوزیش بۆ جوانکاری ئەگەر لەسەری بێ باشترە. سۆسەکەی؟ سۆسەکەی ڕۆبە هەنارە، ترشە، پاپریکای شیرینە، خوێیە، ئاوی لیمۆ و زەیتی زەیتون. بەس ئەگەر زەیتی زەیتونەکە و ڕۆبە هەنارەکەت بە ئەسڵی بێ باشتر و تامی خۆشتر دەرەچێت. باشە ئێستا چۆن ئامادەیەکەی بۆ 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 ژەمێکەکەش برنجەکەشمان ئامادەیە. مەحشیەکەش هەر ئەو کەرستانەیە کە. مەحشیەکە پیازە، قیمەیە سوورمان کردەوە لەگەڵ دوو دەنک سیرە بیبەری سوور و بیبەری سەوزی تایە بیبەری تون اختیاری ئەگەر حەزت لێ بێت توانی بیبەری تونی تێ بکەی بەڵێ باش تەماتەی تایە لەگەڵ یەک کەوچک دۆشاوە. زۆر باشە باینجانەکەت هێنا کاتەکەمان. سوورت کردەوە ئینجا ناوەکەت هەڵکۆڵیوە یان نا؟ بەڵێ هەڵمان کۆڵیوە. ئا هەڵت کۆڵیوە کەرەستەکانت تێ کردووە تۆزێک پەنیرت پەنیر پیتزای وایە؟ بەڵێ. پەنیر پیتزات کردووە بەسەریا کردوتەتە ناو فڕنەکەوە چەنێکی پێویستە؟ ئەگەر باینجانەکانمان بچوک بێ 20 خولەکی بەسە ئەگەر باینجانەکان گەورە بێت تقریبا سی بۆ 35 خولەکی پێویستە. کاتی سەعاتێ بەر لە بانگ سەعات و چارەکێ بەر لە بانگ خاتوونەکان هەستن فریا ئەکەون وایە؟ ئەی تەبعەن. باشە زۆر باشە دەست عەتر و خۆش بێ. بۆنیشی زۆر خۆشە. خواردنێکی تر بە چێژێک ترەوش شێفە بەپێی کەسەکانە لە خێزانەکانە چەند باینجان زیاتر ئەکەی بەڵێ بۆ بزەبت نمونە بە ڕەغبەتی ئیتر ئەمە خۆیانە. ئێستا لەوانەیە خواردنی نەفەرێک دوو نەفەر بێت. بەڵێ توانی. لەوانەیە وەڵاهی سەرکەوت چۆن پەنیری بەسەرەوەی قورسیش بێت نەتوانیت ها هەر مشمان باینجانەکە کە داناوە گەورە بێ توانی بەشی وەکو دوو زینە کەس بکە. بەکاری بێنی جا تۆ سەیر دەبایەم و ڕازاندنەوەکەی کە لە خۆ چێژێکی کەی هەیە ئەی بێگومان ئا بۆنەکەشی. ئەمەش فێر بووین ها قاپەکە بهێنن قاپێکی دەفرێکی تۆزێ قوڵ برنجەکەی تێ بکەن ناوە تۆزێ قاڵبی بکەن بیکەنە سەر بەلەمەکە قاپە پەلەکە ئەبێ بە ئا ئەم نەخشە ئەمە نە جوانە مناڵ زۆری حەز لەو بابەتانەیە سەرکۆ. ئەی دەسەکانت خۆش جا ڕازاندنەوەکەشی زۆر زۆر ئەی گرنگە ئەی بێگومان زێکە با چاویشمان سەحەرێ تێر بێ. مەوزەڵاتێ بکەین ئەونە بە وردی جوان یەکیت ئەها چەند جوان ئەبێ کردوویەتی هەوڵ بەین شێف لەمە ئاخ بەدواوە بین بەردەوام سەر دەستت ڕابێ بۆ لەگەڵ تۆ وەعد وایە توانم لە بیکەم. پێشبڕکێ لای شێف بەشداری بکەی. شێف ئیتر گەر سوودێ ئینشاڵا لێ نەبینم زەرەرەکەم وانیە؟ وەڵا بەتە ئاخ دەستەکانت خۆش بێت دەستەکانت شێف خۆش بێ گیان شێف مەمنون لەگەڵمان بووی. هیوادارین ئەم خواردنەش لیمۆیەک لێرە ببێتە دابنێین و ئەوەی کە ئێوە ئەگەر ویستان بۆ ژەمی ئێوارە ئامادەکەن کو شێف ئاماژەی پێیا بتوان ئامادەکەن و لەگەڵ خێزانەکانتانا سوودی لێ وەربگرن ئەمڕۆ ئیمە کاتەکەمان بەرەو تەواو بوون ئەڕوات هیوادارین سوودمان بە ئێوە بەخشی بێت هیوادارین کە بە شێوازێ لە شێوازەکان ئەم جارە لەگەڵ پرۆگرامی ڕۆژێکی نوێ و لەگەڵ ماڵە خۆشەویستەکەمانە بتوانین زیاتر خزمەت بە ئێوە بکەین بێگومان چەندین بڕگەی تر و چەندین بابەتی تر هەیە کە ڕۆژانی داهاتوو خواردنی جیاواز پێشکەشتیان دەکەین خواردنی خواردنی جیاواز جیاواز لە بەڵێن شێف خواردنی جیاوازیشی پێشکەشمانەکە داوە. بتوانین سوود بە ئێوە بگەیەنین ماڵاوای بکەین ها شێف وەڵا بەدڵی تۆ. ڕۆژێکی پڕ خۆشی بێ هیوای تەندروستیەکی باش هیوادارین کە ئەمڕۆ بە دەروونێکی ئارامەوە ڕۆژوەکەمان بەڕێ بکەین ماڵتان ان شاء ئاوا اللە. بێ و خواتان لەگەڵ دەستی تۆش خۆش بێ. زۆر سوپاس دەستی ئێوە هەتاکو خۆش بێ. دیدار.